ئاگادارین فیلمی ئالودە ماوەی زیاتر لە مانگەکە لەسەر شاشەی سینەماکانی کوردستان بەردەوامی هەیە و خۆشبەختانە تا ئێستاش نمایش بەردەوامە. من دەمەوێت گفتوگۆیەکی هونەریانە لەگەڵ بەڕێز کاکژیار ئەنجامین کە بەڕێزیان بەڕێوەبەری بەشی سۆشال میدیای فیلمی ئالودەن. کاکژیار، ئەگەر بە ئەرگ نەبێ بفەرموویت ئێرە سوپاس بۆ ئامادەبوونی بەڕێزە. ئەپرسم چی وا لە بینەر ئەکات کە بێتە سینەما و بینەری فیلم بێ لە ناو سینەما بەتایبەت فیلمی کورد؟ زۆر باشە، سەرەتا بەخێر هاتنیەوە کەم و ڕێز و سڵام بۆ بینەرانی کورسات. خۆی بینی فیلم شتێکی زۆر زۆر تایبەتە و زۆر بەچێژە. ئەنجا چجا بگات بەوەی کە فیلمێکی کوردی کە خۆماڵیە، پرۆدەکشنێکی کوردی هەبووە، کورد دروستی کردووە بە زمانی کوردی قسەکەن بێ لەسەر شاشەیەکی سینەما ببینی، ئەتر بۆیە بینەرێکی باشمان هەیە. و دەربارەی ئالودەش فیدباک و ڕای بینەران ئەوەمان نیشانە دەن کە خەڵک ئالودەی زۆر بەدڵە لەبەرەوەی کە چیرۆکێکی جیاوازی هەیە و بەشێکی زۆری لە ژیانی ڕاستیەوە وەرگیراوە. جیاواز لە ڕووی سینەماتۆگرافیەوە سینەماتۆگرافیەکی زۆر زۆر باشیەیە کە لەلایەن کاک خەیبەرەوە کاری بۆ کراوە، لێرەوە دەستخۆشی لێەکەین. ئەنجا لە ڕووی ئاکتینەوە ئەوەی کە ئێمە فیدباکێکی زۆر زۆر باشمان بۆیتەوە لەسەر ئەم سێخاڵەیە و بینەرێکی باشی هەیە ئالودە بەوەی ئەم شتانەوە کە یەکێکیان وەکو وتم ئاکتینە و ئەکتەرەکانمان لەم فیلمەیە ڕاهێنانێکی زۆریان کردووە. ڕاستیەکەی ئەوەنی کە بیرم ماوەی دوو مانگ پێشەوەی کە فیلمەکە کاری وێنەگرتنی بۆ بکرێ، ئەکتەرەکان هەمووی لە تەبرینا بوون و کاکشوان یارمەتییەکی زۆری هەموویان یاوە و هەستەکەم ئەمجارە ڕۆڵەکان بە شێوەیەکی زۆر زۆر باش بەرجەستەکراون. وەک هەمووان ئاگادارین دەبینین فیلمی ئالودە بینەرێکی زۆری لە خۆی کۆ کردبوو، بە ئێستەش ئەوەکە ئەوە زیاتر لە مانگ و نیوێکە بێ فیلمی ئالودە بینەرێکی زۆر باشی هەیە، کەواتە ئەمانە هۆکارن بۆ ئەوەی کە فیلمی ئالودە ئەم بینەرە باشی لە خۆی کۆ کردبێتەوە یا هۆکاری تریش هەیە بۆ ئەم بابەتە؟ بەڵێ، جیاواز لەو سێ هۆکاری کە باسمان کرد کە هۆکاری سەرەکین، لە ئێستا ئێمە بینەرەکانمان زیرەکەن و چاوەڕێی ئەوەمان لێکەن کە بەرهەمی کوردیان بۆ دروستکەین کە ئەمە جێگای خۆشحاڵیە و ئالودە کە بە شێوەیەکی زۆر باش گەڕایەوە، بە شێوەیەکی جیاواز هاتە ناو هۆڵەکانی سینەماوە. ئەو فیدباکەی کە پێمان ئەگاتەوە خەڵک زۆر بەدڵیەتی و داوای کاری باشترمان لێەکەن. بە هیوای بەردەوامی کاکژیار، بەڕێزتان وەک بەڕێوەبەری سۆشال میدیای فیلمی ئالودە، تا چەندێک لە ڕێی سۆشال میدیاوە دەتوانین بە بازارکردن بۆ فیلم بکەین بەتایبەت فیلمی کوردی و فیلمێکی وەک ئالودە؟ زۆر زۆر باشە. لە ئێستا سۆشال میدیا ئەتوانین بۆ هەموو بوارێک بەکاری بێنی و لە ئێستا بۆ بواری سینەماش زۆر هاتۆ دەپێشەوە. ئەگەر سۆشال میدیایەکە نەبێ بۆ فیلمەکە دیان زنجیرەکەت بڕواناکەم توانی ئاستێکی بەرز پێشکەشکەی. ئەتر لە ئێستا سۆشال میدیا ئەمە لە ڕووی ئالودەوە باسیەکەم کارێکی زۆر باشمان بۆ کرد. بۆ نمونە ڕۆژانە لە سید سینەما لەگەڵ بینەرەکانمان لەگەڵ کاستەکەمان لێرە ئامادە بووین، ڕۆژە بووە لە ماوەی ئەتوان بڵێم 4 ساعتە دە ڤیدۆ ڕۆیشتووە کە ئەمە شتێکی زۆر باشە و ئیتر بەهۆی ئەو کارانی کە بۆ سۆشال میدیاکە کردوومانە، ئەو ستراتیجی کە دامان ناوە، زیاتر لە 7 ملیۆن ڤیو لە سۆشال میدیاکەمانە جێگەی بۆتەوە کە بینەرێکی زۆر زۆر باشمانە بوو. کاکژیار، باباسێک لە نمایشکردنی فیلمی ئالودە بکەین، ڕاستە لە شارەکانی هەولێر و دهۆک و سلێمانی نمایش بەردەوامە، ئەمڕۆ لەکوێ نمایشی فیلمی ئالودە دەست پێ ئەکات و باسێک لە دەروازەی ڕاپەڕین بکەین کە لە ڕانی خۆشەویست فیلمی ئالودە نمایشەکرێ، هەنێ زانیاریمان دەربارەی ئەمەش بێ تێسواس دەکەین. سەرچاو، لە ئێستا فیلمی ئالودە لەمڕۆ نمایش لە ڕانیە دەست پێ ئەکات و بەردەوام بێ بۆ ڕۆژەکانی داهاتوو و لە 4:12 کاستی فیلمی ئالودە لەوێ ئامادە بن و ئێمە پێمان خۆشە بینەرانی ڕانیە لەگەڵ ئێمە لەوێ ئامادە بن و هیوادارم فیلمەکەیان بەدڵ بێ لە ئێستاەوە. زۆر سوپاسدان ئەگەین بۆ ئامادەبوونی بەڕێزە کاکژیار. بەڵێ ئاکام، خۆشبەختانە فیلمی ئالودە لەلایەن دەستگای میدیای کورسات و کۆمپانیای گلۆپەوە بەرهەم هێنراوە و سیروان محەممەدکاری دەرهێنانی بۆ ئەم فیلمە کردووە. بە خۆشحاڵیەوە ئێستا لە تەواوی شارەکانی هەرێمی کوردستان فیلمی ئالودە بەردەوامی هەیە و لەمڕۆوە لە شاری ڕانی خۆشەویست نمایشی فیلمی ئالودە دەست پێ دەکات. ڕێژنە ڕزگار، مێردنای دیسچونەری کورسانی وس، سوپاس بۆ تۆ و میوانەکەت.